بله ئێستاش من بەڕێز ئەمیر غوڵامم لەگەڵە دەرهێنەری ڕۆژهەڵاتی کوردستان کە وەکو میوانی تایبەت لە پەنەڵی کۆنفرانسی نێودەوڵەتی فیلمی دۆک بە شاری لە فستیڤاڵەکە کوتە بەڕێز ئەمیر زۆر بەخێر بێ خۆت بە کورتی بە بینەرانی کوردستان 24 بناسێنە سڵاو ڕێزحوڵمەتمە هەیە من ئەمیر غوڵامیم دەرهێنەر ڕەخنەگر و مامۆسای زانکۆ لە ڕۆژهەڵاتی کوردستان و بە خوشحاڵیەوە ساڵ وەکو میوان لە پانێلی ڕخنە لە سینەمای کوردیا بەشدار بووم لە حوتمین فستیواڵی فیلمی دۆک پەنەلەکەت پێ چۆن بوو؟ پێم باش بوو پێم وایە وەکو دەستپێکێک ڕچەیەکی دۆک شکان هیوادارم ئەمە نەبێتە یەکەمین و ئاخەلین ئەگە وەک ڕچەیەک تماشایەکەم و پێم وابێت ئەتوانێت لە داهاتوە کاریگەریەکی زۆری بێت و داهاتووی سینەمای کوردیش داخل دەستێکی تێوەەردەوە ئالگۆڕیەکی تێدا بکات فستیڤاڵەکە بە گشتی چۆنە بینی فستیڤاڵی نێودەوڵەتی فیلمی دۆکت پێ چۆنە بە گشتی فستیڤاڵەکانی باشووری کوردستان فستیڤاڵهایەکی هەم گرنگین بۆ کوردەکان لە هەموو جێگایەک هەم فستیڤاڵهایەکی باشترن بەهۆی ئەمەی کە کاریگەری سیاسی کوردی زیاتر بەسەرەوە بەڵام فستیڤاڵی دۆک توانیویەتی بەڕای من جێپەیەک بۆ خۆی بکاتەوە هیوام وایە نەتەرازێت چون کورد فێرین ئەچینە لووتکە و زووەترازین وەکسی زیۆف دێنە خوارێ هی ئادەرم نێتە خوارێەوە خۆت دەرهێنەریت تا ئێستا چەند بەرهەمی فیلمت هەیە ئایام ساڵان فستیڤاڵە بەشداریت کنیش فیلمێکت بووە یاخۆ ساڵانی ڕابردوو بەشداری لە فستیڤاڵ نەدۆڵەتی فیلمی دۆک کردووە من تا ئێستا سێ-چوار فیلمم هەیە و ئێستاش فیلمێکم لە کۆتایی کارە و بە هیواشی نە باشووری کوردستان فیلمێکی کە دروستکەم من لە 2015 لە فستیڤاڵە بەشدار بووم بە شۆرت فیلم و ئید نەکرا بەهۆی کێشەیە کە من پێم وابێ بێت دانیشتنەیەک بکرێت لە نێو باشووری کوردستان و ئەم فستیڤاڵانە پێم وابێ بۆ فیلمی کوردی ئەبێ واخان قسەی لەسەر بکرێت ئەمریکا پریمیەر بوون و فیلم وەرنەگرتنی یەکتر فیلمێک کە ڕواتە سلەیمانی یا هەولێر ناتوانێت لە دەهۆکا بێ یا هەروە بەرعەکس پێم وابێ ئەمە بۆ فیلمی کوردیەیە کە بە ئێمە تەواو لە ساڵە دە فیلم زیاتر دروست ناکەین 20 فیلم زیاتر دروست ناکەم پێم وابێ دروست نییە و پێم وابێ پێداچوونەوە یەکەم دوو فستیڤاڵە بەیەکە بکەن هەر ئەوە بێتە هۆی ئەمریکا تۆ لە بینی ئەمانە هەڵبژێری ساڵێکم ساڵێکم ساڵ دڵیتیان نێشێت بەڵام پێم وابێت ئەم دوو فستیڤاڵە گەورەی کوردستان سلەیمانی و دەهۆک پێم وابێ بێت تەعاملێک زیاتر کەن سەباردە سینەمای کوردی کە بدەن دەرهێنەرەکانی ژالەم بێنە سەرگەردان نەبێت باسی پانێلەکەمان بۆ بکە با بینۆ سەر پانێلەکە کام ڕۆبەڕێوە چوو جەرامیشت وەکو میوان ڕەخنەگر بەشداریت کرد ئەو تەوەرانەی کە لە پانێلەکە باسی کرا گرنگترین یان چی بوو تەوەرەکان ئەمە بوو کە بۆ ئێمە ڕەخنەمان نییە یەکەم ئەمەیە واخان ڕەخنەشمان نییە دوو هەمێ ئەمریکا چی بکەین کە ڕەخنە بێتە سینەمای کوردی سێوم ئەمریکا بۆ ڕەخنەگرە کوردەکان بە زمانی بیانی ئەنووسن بۆ بە کوردی نانووسن باز زمانە کراوم پێم وابێت زۆر یەک لە باسەکان کراوە یعنی ئێسا وەکو مەسئلەیەک وەکو پرسیارێک هاتە ڕوو و ئێسا کاتی ئەمەیە توێژینەوەی لەسەر بکرێت ئەمریکا بۆ ڕخنەگری کوردی نەیتوانیوە من باسم کرد لە وێنە چون ئەسن بینەرێک کوردی نییە ئەوە ڕخنەگر ئیشی ئەمەیە کە پردێک بێ لە بینی بەرهەم و بینەر کاتێک تۆ بینەرت دروست نەکرۆ کاتێک فیلمەکان بۆ کوردستان عەرزە ناکرێت کاتێک فیلم دروست دەکرێت فەقەت ئەمەیەکی لە فستیڤاڵەکانی دەرەوە خەڵات بگرێت ڕخنەگر لێرە چی بکە بۆ چێ بنووسێت کاتێک ئەبێ سلەیمانی هەولێر دەهۆ بۆ شارەکانی دیکە کوردستان عەرزە بکرێت لە نێوان خەڵکە سەری فیلم بکەن ببەنەری تێکە لە مناڵ و لە گەورە و لە گەنج هەمویان سەری هەڵە سینەماییکان بکەن سەری فیلم بکەن ئەمە شتێکی زۆر گرنگە من پێم وابێت بیرۆکەی نەتەوە دروستەکەت یعنی کاتێک لینین لە شەڕی ئۆکتۆبری لەواقع رووسیا وەختێک هاتە سەرکار شۆڕشی ئۆکتۆبر ڕایگەیان کە سینەما یەک لە گەورەترین چەکەکانی ئێمەیە کە بتوانین شۆڕشەکەمان سادر کرد ئەمە بەلای دنیاوە گرنگە بەڵام کورد ئاوڕی لێ ناداتەوە هەرو جۆرەیەکی ئەڵێن لە شەڕی دووەمی جیهانی سەرۆکوەزیرانی بریتانیا ئەو کات کە بریتانیا لە ژێر دەست ئەڵمان و هیتلێرا بوو کاتێک کە ڕزگاریان بوو کوتیان وڵات وێران بووە کوتی بمبەنە هۆڵی شانۆیەک کاتێک چوو ئەوێنە دیوارەکە تۆزێک ڕووخا بوو زۆری پێچێت دروست بێتەوە کتیان نا ئەمە پارەی کە مەوێت جێگای کە زۆر وێرانە کوتێ گەێرە نۆژم بکرێتەوە بریتانیا سەر لەر نوێ نوێژم نبێت
پێم وابێت لە هۆڵە سینەماییەکانەوە دەست پێ بکەین گەمانەوە کوردستان پێشکەوتوو بێت. زۆر زۆر سپاس بۆ بەڕاست ئەمیر غوڵامی دەرهێنەری ڕۆژهەڵاتی کوردستان کە میوانمان بوو. بەڵێ دەگەڕێم بۆ ستۆدیۆ لە هاوکارم.